پاشەوەی کە حکوومەت و پەرلەمانی تورکیامانەوەی هێزەکانی خۆیان لە عێراق ڕاگەیاند، پەرلەمانی عێراق بە توندی وەڵامی مانەوەی هێزەکانی تورکیایدایەوە. هەل لە چوارچێوەی بەشداریکردنی هێزەکانی تورکیا لە ئۆپەراسیۆنی مۆسڵیشدا، موقتەدا سەدر داوای لە جەماوەر و لایەنگیرانی خۆی کرد کە لە بەردەم باڵوێزخانەی تورکیا ناڕەزای خۆیان دەرببڕن بۆ پاشەکشەی هێزەکانیان لە نزیک شارۆچکەی بەحشیقا. ئەمڕۆ ئێمە ئیمانداران بەرامبەر ئەم باڵوێزخانەی داگیرکرد وەساین و پێیان دەڵێن ئێوە بە ڕزامەندی ئێمە نەهاتوون و لە عێراقدا بێزراون. ئێوە پاڵپشتی داعشن، بۆیە ئەمڕۆ هێزەکانمان بەگشت لایەنەکانەوە سوپا، پۆلیس و حەجی شەعبی و سەرایە سەلام و هێزەکانی پێشمەرگە بە یەکریزی وەستاون بۆ ئازادکردنی عێراق. بۆیە ئێوە ئەگەر بەخۆشی خۆتان پاشەکشە بە هێزەکانتان نەکەن، هێزەکانمان و گەل بە زەبری هێز دەرتان دەکەین. جەماوەرە خۆنیشاندەران بەردەم باڵوێزخانەی تورکیا لە بەغدا بەتوندی ئیدانەی مانەوەی هێزەکانی تورکیایان کرد و داوایان کرد کە بە شێوەیەکی ئاشتییانە و دوبلوماتی هێزەکانیان پاشەکشێ بکەن، نەوەک بەتوندی ئەم هێزانە لەلایەن عێراقیەکانەوە دەردەکرێت. متأكدون إما دلنيانين كتركيا إذا جكر بو يكجاريش بيت هز برولي خوي بكاتو دبي لخوني فراوان خوازي عثماني خوي بيت وهوش نحن إما داواي لدكين دوباري دكين وكتركيا لدوانا كاني دوباره نكاتوا وداواي لبردن لقلو دولة عراق بكاتو باشكشي بهيزا كاني خوي بكات رسالة واضحة أن فيما كمان رون وأشكرايا هر وك مرجع كان من وتيانات جماور لزورداران بهسرنو إما يقريزو أش طالبنا اليوم هي إخراج داوا كاريا كان ما ندر كردني هيزا كاني تركيا لخاكي عراق لبر ئەوی مانەوەیان لە خەکی عێراقدا بە داگیرکاری لە قەڵام دەدەین. پاشەوەی کە پەرلەمانی عێراق بەتوندی داوای لە تورکیا کرد کە هێزەکانیان پاشەکشێ بکەن، بەڵام حکوومەتی تورکیا گوێڕایەڵی بڕیاری پەرلەمانی عێراق نەبوو. لە چوارچێوەی ئەم کێشەیە، ئایا تورکیا ئەمڕۆ لەسەر داوای ناڕەزایی جەماوەرانی عێراقی پاشەکشێ بە هێزەکانی خۆیان دەکەن؟ وەڵامی پرسیاری ئەم جەماوەرانە لە چەند ڕۆژی داهاتوودا وەڵام دەدرێتەوە. سلام عمر دنجي أمريكا بغداد.